کیژەکانی قەندیل کڵۆی قەندن لە نێو کندووی بەفردا. لە نێو شەباڵی هەڵفڕیندا دیلن پۆلێک خاتوو زینن. باڵای تفەنگیان لە باڵای کاکەمەم خۆشتر دەوێ. کچە بە جەرگەکانی قەندیل بە ئاگر لێویان سوور دەکەن، دیدەیان بە باروود دەڕژن. قژیان داوەتە دەست ڕەشەبا لە نێو هەگبەیاندا تەنیا یەک شانە هەیە شانەی تفەنگە. ژنە پاکیزەکانی قەندیل ژیلەمۆی ژێر کەویە بەفرن دڵی ئەو ڕووبارانە دەدەنەوە کە زریان خوێنی کردوون بە شەختە کاتێ ڕەوا ڕەوا لە نێوەشکەوتی خەباتدا دێنە دەرێ کەڵەکێوی حەیرانیان دەبرد. ژنە پاکیزەکانی قەندیل شویان کردووە بە تفەنگ و کەمەربەندیان فیشەکدان، خرمەی قۆڵیان خرمەی دێ لە بازنی بەرخودان، ئەڵقەی ژیلەمۆ لە پەنجەیاندا دەبریقێتەوە. لەنێو شەماڵی هەڵفڕیندا دیلن پۆلێک خاتوو زینن باڵای تفەنگیان لە باڵای کاکە موهیم خۆشتر دەهێ. کیچە بە جەرگەکانی قەندیل بە ئاگر لێویان سوور دەکەن، دیدەیان بە باروود دەهژن، قژیان داوەتە دەست خەشەبا لە نێو هەگبەیاندا تەنیا یەک شانە.